بەرز بڵێن نەمانیان کوردستان، نەمانیان کوردستان. ئەشکەوت تا ئەشکەوت کێو بە کێو لاوان هەستاون بۆ ڕزگاری کوردستان، پشتی شکا لەشکری دوژمنان بۆ هێرشی شێرانەی خەباتی کوردستان، بۆ هێرشی شێرانەی خەباتی کوردستان. خەبات بکەین بۆ کوردستان لە پێناوی مافی ژیان، بە دەنگێکی زۆر بەرز بڵێن نەمانیان کوردستان، نەمانیان کوردستان. خەبات بکەین بۆ کوردستان لە پێناوی مافی ژیان، بە دەنگێکی زۆر بەرز بڵێن نەمانیان کوردستان، نەمانیان کوردستان. ئەو ڕۆژە ڕۆژە ڕۆژی نەورۆزە، جەژنێکی خۆش بۆ کوردە پیرۆزە. ئەو ڕۆژە سەربەخۆی گەل و هۆزە، ئەو ڕۆژە ڕۆژی شادیە نەورۆزی کوردستان، ئەو ڕۆژە ڕۆژی شادیە.